شوەیەکی نمونە یان شوەیەکی تر لە نمونەکانیکە دەستمان ئەکەوێت، ئەگەر لۆگی 45x ناقسان لۆگی 3 یەکسانە بە 1. ئێمە ئەزانین ئەم بنچینەیەکە لێرە هەمانە دێیە، لێرەش بنچینەکەی هەمانە دێیە. ناتوانین ئەگەر ناتوانین بڵین دێک بۆ ئێرە دائەنین، دێکیش بۆ ئێرە دائەنین، دێکیش بۆ ئێرە دائەنین، تەواو لۆگەکانمان لە کۆڵ ئەبێتەوە، چونکە لۆگەکان ئەبێ هەر هەموو یەک پارچە بێ، وەکو ئەوەی کە باسمان کرد. کەواتە ئەبێت چی بکەین؟ ئەبێ ئەم دوو لۆگە بکەین بە یەک لۆگی. تەواو ئینجا ئەتوانین بنچینەیەکە توانی هێزێکی بۆ دابنین یان بە سیفەتی پێچەوانە بەکار بهێنین. لەبەرەوەی لێرە سالبمان هەیە، هەمان بنچینەشیان هەیە، کەواتە ئەتوانین دابەشی یەکتر بگەین. ئەتوانین بڵێین لۆگی 45x دابەشی 3 یەکسانە بە 1. ئێستا کردمان بە یەک پارچە، ئەوسا بنچینەیەک ئەلێرە دا سیفەتی پێچەوانە بەکارهێنین، لێرەش سیفەتی پێچەوانە بەکارهێنین، کە ئەمە سادیە کاتەوە، کاتە 45x لەسەر 3 یەکسانە بە دە بتوانی کاتە دە 45x 45 دابەشی 3 ئەکاتە 15x یەکسانە بە دە. x یەکسانە بە چەند؟ یەکسانە بە دە لەسەر 15، کە یەکسانە ئەگەر ئەمە دابەشی 2 بکەیت، ئەمیش دابەشی 5 یان بکەیت، ئەکاتە 2 لەسەر 3. جوابەکەمان دەستکەوت. بۆش بشتەوێ ساقی بکەیتەوە، بیخەرەوە سەرەوە، بزانە ئایا ڕاستی کردووە یان ڕاستی نەکردووە، بێ هەمان جوابت دەست بکەوێت. ئەگەر نمونەیەک تر بینەوە بە ئەمجارە، هەر ئەمجارە کۆکردنەوەی تیا بێ، لۆگی ئەکس زائیدەن لۆگی ئەکس زائیدەن نۆ یەکسانە بە 1. لەبەری کۆکردنەوەمان هەیە، لەبەری هەمان بنچینەمان هەیە، بنچینەی دێیە ئەکاتە چەند؟ ئەکاتە لۆگی ئەکس لەگدانی کە بە ئەکس زائیدەن نۆ یەکسانە بە 1. بنچینەکەمان چەندە؟ دێیە. ئەمە بکەین بە دە، ئەلێرەش بکەین بە دە. ئەیکا بە چەند؟ ئەیکا بە ئەکس، ئەکس زائیدەن نۆ یەکسانە بە دە بتوانی 1 دەکات. یەکدانی ناوەوەی بکەین، ئێمە ناتوانین بڵین یان ئەکس یەکسانە بە دە یان ئەکس زائیدەن نۆ یەکسانە بە دە، چونکە ئێرە سفر نیە، ناتوانین سفەتی سفری بەکاربهێنین. یەکدانی ئەبێ ناوەوەی بکەین ئەکس دوو جا زائیدەن نۆ ئەکس یەکسانە بە دە. ئەم دێیە بینین ئەو سەرەکاتە ئەکس دوو جا زائیدەن نۆ ئەکس ناقسان دە یەکسانە بە سفر. ئێستا بۆ ئەوەی شیکاری بکەیت چی ئەکەیت؟ دوو کەوانەکەیت یەکسانە بە سفر. ئەلێرە ئەکسێکمان هەیە، ئەلێرەش ئەکسێکمان هەیە، چەند کەڕە چەند؟ ئەکاتە ناقسان دە و کۆشی کەیتەوە ئەکاتە نۆ، ئەزانین زائیدەن دە زەربی ناقسان دە، ناقسان یەک. لێرەیە چیمان پێڵێ؟ لێرەیە پێمان دەڵێت چکە دە زەربی ناقسان یەک ئەکاتە ناقسان دە، لێک شان دەکەیت و ئەکاتە موجب نۆ. ئێستا چیمان هەیە؟ شیکارێکمان هەیە ئەکس یەکسانە بە دە یان ئەکس یەکسانە بە نەک دەش، ئەکس یەکسانە بە ناقسان دە، ئەکس یەکسانە بە، ئەمە جوان بنووسین، ئەکس یەکسانە بە ناقسان دە، ئەکس یەکسانە بە یەک. چکاڵی یان ئەکس ناقسان یەک یەکسانە بە سفر یان ئەکس زائیدەن یەک یەکسانە بە سفر، ئەومان دەست دەکەوێتەوە. کار کاتێک گەیشتیتە ئەم هەنگاوە، ئەبێ بزانی ئایا کامیان شیکارەکەیەتی. هەردووکیان شیکارەکەیە، هیچیان شیکارەکە نییە، یان یەکێکیان شیکارەکەیە. بۆ ئەوەی ئەوەش بکەیتەوە ساقیەکەیتەوە، ئیخەیتەوە سەر ئێرە، ئیخەیت ئێهێنیتەوە ئێرە، بزانی کامیان ئەدادێ. بەڵام ئەوەت لەبیر بێت، سەیری بکەیت، پێویست ناکە ئێستا بیکەین، بەس ئەمەوێت پەر بە چاو بزانی ئایا کامیانە. حەزەکەی ئەگەر بەتەوێت خۆش تاقیکەیتەوە ڤیدیۆکە بۆ سێنە و بزانە کامیانە، بەڵام سەیری ئەوە بکە. ئەگەر ئەکس یەکسان بێت بە ناقسان دە، بیخەینەوە ئەم هاوکێشەی کە لێرە هەمانە. ئەکاتە چەند؟ ئەکاتە لۆگی ناقسان دە زائیدەن لۆگی ناقسان دە زائیدەن نۆ. ئایا لۆگی سالبمان هەبووە؟ لۆگی سالبمان قەت نەبووە. کەواتە کە لۆگی سالبمان نەبوو، ئەمە شیکارەکەی نییە. شەرت نییە دائیم سالبیش لەبەری سالبە شیکارەکەی نییە، بەڵام ئەوە بیخەیتەوە ناوەوەی ئەگەر لێرە ناقسان ئەکسێکمان هەبووایە، ئەوسا ئا ئەمە شیکارەکەی بوو، چکە ئەکردەوە بە موجب. بەڵام بیکەرەوە ناو نەخشە هاوکێشە ئەسلیەکەی کە هەمانە، بزانە ئایا ڕاستە. ئێستا ئەگەر یەک دابنین لۆگی یەک زائیدەن یەک زائیدەن نۆ، هەر هەمووی موجب ئەکاتەوە، کەواتە جوابەکەی ڕاستە کە لێرە هەمانە، ئەمەیە بە شیکارەکەی. لۆگی یەک ئەکاتە سفر، زائیدەن لۆگی دە ئەکاتە چەند؟ ئەکاتە یەک. یەک یەکسانە بە یەک، کەواتە ڕاستمان کردووە.